کار و چالاکیەکانی خاتونێک بە ناوی چاوەندانا کە بەڕێزان هەم دەستێکی شێوەکاری هەیە و هەم دەستڕەنگینە لە بواری هونەری بزمار و دەزوو و پەت و ئەوەی کە زۆر جار بەکارێنێت ئێستا بە هەزارەها بزمار و مەتر دەزوو پەت بەکارێنێ ئەم تابلوانی لێ دروستەکە کە ئێستا لە نێو ستۆدیۆیە چاوان دانا لە ستۆدیۆ ئامادە چاوان بەخێر بێی. سڵاو لێ بێ چاوان گیان بەخێر بێی. لەکەیەوە سەرقاڵی ئەم کارەت؟ ماوەی ساڵێکە بێ دەستم بەم ئیشە کردووە. ساڵێکە بە خێرایی چوویتە ناو بوارەکەوە؟ بەڵێ بەڵێ. لە ڕێی چیەوە فێر بووی؟ پار کە لە کەرەنتینەیا بووین هەموومان لە ماڵەوە بووین ئیتر بە هەلێکم زانی کە خۆم فێری شتێک بکەم لە ماڵەوەین هەموومان هەر لەسەر مۆبایل بووین زۆر سەیری یوتیوب و شتمە کرد یەکەم جار هەوڵم یا بچمە بواری دەستی چنین و ئەو شتانەوە بەس یانی تاقەتم لێی نەبوو نەمتوانی بەردەوام بم لەسەری هەوڵم یان فێری ئەمیان بم ئەم ئیشەم زۆر بە دڵ بوو زۆر پێم جوان بوو ئیتر سەرەتا بەو شێوە نەبووم زۆر لە شتێکی سادەوە دەستم پێکرد بەس تر زیاتر سەیری ڤیدیۆم کرد و زیاتر هەوڵم یا شتم تاقی کردەوە ئیتر تا ئێستا بەردەوام لەسەر. بە ماوەی ساڵێک توانیتە ئەم کارە زۆر جوانانە بکەیت دڵنیام زۆر زیاتر بەرەو پێشەچی دەستە خۆش بێت بۆ بە تایبەت ئەم هونەرەت هەڵبژارد لە چنین و ئەوانەوە هاتیتە سەر ئەم هونەرە؟ واتە لە کەرەنتین زۆر بیرت کردەوە بەڵام دواجار لەمەیا گیرسایتەوە بۆ؟ لەویانا زۆر ئەوە نەبوو حەزەکەم بۆی نەبوو بەس ئەمویست یانی لە شتێکا دەست پێ بکەم و خۆم مەشغوڵ کەم بە شتێکەوە بەس ئەمە نا کە ئەمەم بینی یانی ئیشەکەم خۆش ویست. سەرەتا بە چی دەستت پێ کرد؟ بە ویستت بۆ نموونە لە ڕێگای بەکارهێنانی دەزوو بزمارەوە چی بگەیەنیت؟ چ لەوحەیەک دروست کەی؟ ئەوەی ڕاستی بێ سەرەتا بەس بۆ خۆم دەستم پێ کرد یانی بۆ حەزی خۆم بوو یانی شتێکم دروست کرد سەرەتا پەت و بزمار نەبوو لەوحەیەک بوو لەسەر هەر لەسەر لەوحەی ئەعتیادی بوو تەقریبەن هەر وەکو چنین وابوو ڕەسمی ئاسکێک بوو دروستم کرد بۆ ژوورەکەی خۆم دروست کرد لەگەڵ دوو سێ شتی کەیە خۆت دەستی ڕەسمت هەیە؟ زۆر باش نەبووم بەس تر یانی ئەم ئیشە ئاوا یانی زۆر دەستی ڕەسمیش نەبێ شتەکانی من سادەن زیاتر. لەو وێنەی نەخشەی کوردستانەوە پرسیارێ بکەم هەر تابلۆیەک کە ئەیگەشی سەرەتا سەرەتا با بڵێین کارە شێوەکارەکەی ئەکرێ دواتر تۆ ئیتر بزمار و دواتریش دەزووەکە هەموو تابلۆکانت ژماردووتە چەند بزماری تیا بەکارێنی چەندە پەت و دەزووی تیا بەکارێنی بۆ ناوەی نەخشەی کوردستان ئەزانی چەند بزمار و ئەوانەی تیا بەکارهاتووە؟ تەقریبەن 200 250 تیا هەموویان ئەزانیت هەموو وێنەکانت ئاوا ئەزانی؟ هەموویان ناوەڵا نەمژماردووە چونکە لە سەرەتاوە بووم ئێستا ئەو نەخشەی جیهانە لە سەرەتاوە دروستم کرد یانی زۆر قورسیش بوو بۆم چونکە ماوەی مانگێک بوو دەستم پێ کرد بۆ ئەو نەخشەیەم دروست کرد لەبەرەوە نەمژمار یانی هەر ئاوا دروستم کرد باشە چاوان گیان هەر لەسەر ئەو بزمار و دەزووی کە ئاری پرسیاری کرد با کەمێ پرسیار لەسەر قیاسی ئەو بزمارانە بکەم ئەبێ هەموویان لە یەک ئاستا بێ ئەو بزمارانی کە تۆ داوکتیۆ بە لۆحەیە یاخود نا ئەگەر بزمارێک بەرزتر بێ لەوی تریان تابلۆکە تێکەچێ؟ تێگەچێ بەڵێ چونکە ئەبێ هەمووی بزمارەکان یانی بە سانتیم و بە ملیم هەمووی ئاوا یانی دوورێکیان ڕێک بێت و داکوتینەکەشیان نابێ بەرز و نزمی هەبێت چونکە تێگەچێت لەو باشە نەوعێتی ئەم بزمارە لەگەڵ ئەم دەزووی کە تۆ بەکارێنی هیچ تایبەتمەندیەکی هەیە یاخود هەر بزمار و دەزووی ئاساییە و بەکارێت بۆ ئەم جۆرە کارە؟ نا نا جیاوازیان هەیە ئێستا من کە لە سەرەتاوە دەستم پێکرد بوو یانی شارەزاییەکی باشم نەبوو یانی هەر بزمارێکە بوایە یان پەتێک لەبەر دەستما بوایە تاقیمە کردەوە بەس دوایی کە چوومە ناو ئیشەکەوە زانیم پەتەکان جیاوازیان هەیە بزمارەکان جیاوازیان هەیە بە ئاسانی لە بازاڕەکانی کوردستان ئەم بابەتانە بەردەستن؟ ناوەڵا چونکە زۆر شت هەیە تابلۆ هەیە ئێستا ئەمەوێ یانی دروستیان کەم بۆ پەتەکە بێ یان بۆ بزمارەکە بێ لێرە دەست ناکەوێ بێ لە دەرەوە داوای ڕەنگە زۆر کات ڕەنگی جیاوازت پێویست بێ لێرە نەتوانی بەردەست زۆر زەحمەتە بۆ ئەتەوێ بیکەی بە پیشەی خۆت ئەم کە ئەم کارەی کە ئێستا هەڵتبژاردووە زۆر جارە بینین ئەمانە بەکارئەهێنرێن کاتژمێری لێ دروستەکەن یان تابلۆیەکە خەڵکێک لە ماڵەوە تا چەند پێشانگا کردۆتەوە تا ئێستا؟ نا من چونکە ماوەی ساڵێکە دەستم پێ بەنیازیت؟ وەڵایی زۆر شت ماوە کە تاقی بکەمەوە زۆر شتم لە مێشکایە فیکرەی تازە ئەمەوێ هەموویان دروست کەم ئینجا ئیشەڵا بیر لەوە کەمەوە پێت وایە خەڵکێک حەز هەبێت حەز بکا ئەم کارانەی تۆ لە ماڵەکەی خۆیا دابنێت وەکو کارێکی هونەری؟ چونکە ئێستا من لە ڕێگەی ئۆنلاینەوە پەیجێکم داناوە زۆر خەڵک داواکاریان لەسەری هەیە هەموویان بۆ ئۆفیسی خۆیان داوایەکەن بۆ ماڵی خۆیان زیاتر هەیە بۆ هەدیە بەکاری ئێنێت چونکە حەزیان لە ئیشی دەستیە بۆ هەدیە بیبەن پێیان جوانە. باشە لە کاتی کارکردن لەسەر تابلۆیەک کاتێ تابلۆیەک بنەخشێنیت بەم کارانە بۆ نمونە ئەو پەتەی کە بەکارێنی ئەو دەزووی بەکارێنی ئەگەر لە کاتی کارەکەیا بپچڕێت. ئەوە بێ سەر لە نوێ دەست بە کارەکە کەیتەوە یاخود ئاساییە هەر لەو شوێنەوە جارێک تر ئەو پەتە گرێیتەوە منیش زۆر بیکەیتەوە بیرم ئەمەیان چۆنە؟ لەوە کردەوە هێنام و بردم وتم تۆ بڵێی لێیەوە دەست پێ بکاتەوە یان لە بزمارێکەوە دەست پێ نا کاتەوە. نا ئەتوانی لە بزمارێکەوە گرێی بەیت و ئەها. دیسانەوە پەتێک دەست کە پێ بەکار بێنیت بکەیتەوە. و دەست پێ بکەیتەوە واتە بەڵێ ئەمە ئەو پەندە چونکە ڕێک ئەکاتەوە هەیە بەڵێ. زۆری ئەوێ لەوانەیە تۆپێک لە پەتەکە بەش نەکا ئەبێ دیسان دانەیەکە بخەیتەوە کە تۆ پەندە و ڕێک کردووە ئەڵێ لە کوێ پەتەکە و پچڕا لەو شوێنە گرێی بەرەوە بەڵێ. وەنیە؟ ئاخرم. باشە چاوان نرخی ئەم کارانە بێگومان هەر خۆت ئەیزانی بەڵام ئەگەر کەسێک پێی خۆش بێت نرخیان بزانێ نرخی مەسەلەن تێچووی نرخێک لای تۆ دیاریکراو هەیە یان نە؟ لە ڕاستیا من یانی نرخێکی مناسبم داناوە بۆی چونکە لەم وەزعەی ئێستەیان یان حەز ناکەم نرخێکی زۆر گرانیان لەسەر دانێم حەز دەکەم هەر پێمان مەڵێ کام تابلۆیە چەنە نرخەکەی بەس بە نزیکی تەقریبەن لە 20 هەزارەوە دەست پێ ئەکات تا 100 هەزار و ئەوانە. بەپێی گەورە و بچووکی تابلۆکەیە. بەڵێ بەپێی وردەکاری ئیشەکەی و بەپێی حەجمی ئیشەکەشە. باشە تۆ ئەگەر کەسێک بۆ نمونە باست لەوە کرد وتت سوودت لەوە بینیوە پەیجێکت داناوە لە ڕێگای ئەو پەیجەوە توانی داواکاریەکانی خەڵک بۆ نمونە وەرگریت کەسەکان خۆیان پێتەڵێن من ئەمەوێ تابلۆیەک بێت بەو ڕەنگە یاخود تۆ خۆت دیزاینیان بۆ کەی بەتەنها ئەوان مەبەستیانە کە تۆ ئەم دەزوو بزمارەت بەکارهێنابێ. زۆربەیان یانی چونکە ئیشەکانی منیان بینیوە ئەوانی کە خۆم دروستم کردوون و بڵاوم کردوونەتەوە یانی کە شتێکم پێ ئەڵێن ئەڵێن بە دڵی خۆ بۆمان دروست کە. باشە یان ئەگەر شتێکی تر بێت بۆ نمونە وێنەی کاری کەسێکی ترت بۆ بنێرن هەر کە لەم بوارەیا کارەکات بڵێ ئەمەوێ عەینەن ئەوەم بۆ بکەی ئاساییە بەلاتەوە کە بۆی دروست کەیتەوە؟ ئەم ئیشانە زۆربەی یانی لە ئەنتەرنێتا هەیە بۆ نمونە ئەم زەخرەفانە یانی بڵاوە یانی ئەوە نیە تایبەت بێ بە کەسێک کە بیکات یانی ئاساییە توانی بۆی بکەیتەوە. باشە. بەس لە ڕەسم و شتەکانا هەیە تایبەتمەندی خۆی هەیە تایبەتە بە خۆی ئەو ئیشە. باشە هەندێک تابلۆی تر ئەبینم لە خوارەوە کە هەم وێنەی مزگەوتی گەورەی شاری سلێمانیت پێم وابێت و هەندێک شتی تریشت تێکەڵ کردووە یانی هەستەکەم گیا و سەوزاییشت تێکەڵ کردووە ئەوەشیان هەر داهێنانی خۆتە بیرۆکەی خۆتە حەزەکەی سروشتیش تێکەڵ کەی بە کارەکانت؟ چونکە یانی ئەمیشە هەمووی یانی زۆربەی کەس بەس بە پەت و بزمارەکە ئەیکا بەس من حەزم کرد شتێکی کەی تێکەڵ کەم یانی تایبەتمەندیەکی خۆمی تیایا بێ یانی کە کەسێک ئیشەکە ئەبینێت یانی بیناسێتەوە هی منە حەزم کرد یانی هەموو جارێ پەت و بزمارەکە نەبێ کە بیخەمە بەر چاوی بینەرەوە وتم با تۆزێ شتی تێکەڵ کەم بۆ نمونە ئێستا قەڵاکەی هەولێر لە خوارەوە وتم ئەگەر بەو گیایە دروستی کەم پەت و بزمارەکە نەبێت زۆر جوانتر دەرەچێت و ڕەنگێکی سروشتیشی پێ بەخشێت. چاوەندانە، دەستڕەنگین، شێوەکار، هونەرمەند لە بواری پەت و بزمار، سوپاس بۆ ئامادەبوونت. دەستت خۆش بێت، سوپاس بۆ تەواوی زانیاریەکانت، ماندوومان کردی.